سلاي خواتان لبيبينران خوشيسان ومستشكم بخيراتو ونو كانالي ايز جيمينج بو ارك سرفايفل ايفولفت اكستنشن امركا خواتان رزان برا روب دعباتي لكواريا بوچين زولا قولي كينا بوچين زولا قولي كينا تتداخل يردي كلبا بلا مو خانون ويكا ما نهشت اشياكا من نقوازوتو چون بجمعشتوا راقوا وكو بلها مجار خواتان رزان قد شلا بش كاميرا ناكي چون بجيديلين يكسر وكو بلها وادي نورما قشتاكا زورين بي زوری زاز بیا بازا لکول من کردم امرو که با پیتم بلیم بتمای چین امرو که راستم بیده دمه و کبلی بچم سنو اولیک مالیکم سنو اولیکو من گرمارک ایتر یکی گلو دوان یان هر دو چی ایتر کم من پیکرم مالیکم بلام سرطه سنو اولیک مالیکم چکا با جدی سنو اولیک زوزور و کبلی یرمتی من دادن لزو بشتکن و اجالی چی زوزو خیره بلام سرطا بابو چی نو لو آجالانه بنین که او بوتان دانه شش ساین دروزکیم بو او نوانی که او وکو بلی داتا نو بو آجالکن طبعا وکو بلی نوکن براندومی هل دا بجرم و هل دادم نوی دوباره نبتن وکو بلی وانی که هلی بجردین بوی خمتانه بین شالله همیتان چند سکتن ببرده که بوی نوتن دیره بونستن اگه نوکن دوباره بو نوی نفرگی تر دانیم بوی وکو بلی شتکن عدالتانه بیدن و نیزه که کشور بوا بابا چین نو دابنیم بو اجالکن دانه با دانه با لا ایک پاپولوکو دست بگی راستان بیر نم ندوزیو بو پاپولوکا دیاره و کلیم تاعتی سر من نکن باز نفره کتر نوی لاجاله درکاو یکنه و واو سارم نو لبازی منشتو با قرآن لیف سرکیت که کمالی بو نمانی نو تو اوتا طبعا نوام ارجالگی توزه ترس نگم و تی نوی لبنی مستر درکاوی مستر دوت درکاوی با اوه نوی لبنی اوزا ام مستریش از زوزو ساگم با فولوی خوبانی که نو بیمینو مالو با نوی ارجالگی تریش دانیم پینت زازو لیتر منیم و با یک فرر لده با اسفانه با جدی و زو خوشو باش کشو یا سرچون بکم و خوارو مردو بلای کراسو سام هیلفمن ارسو یا نمرم هیث مارسه نمیرم بزوز هم فولو لای خیراتی رگه با ترابل کردم با جدی بوم خیر من نیو بو خیر من نیو بو مشکل نیم باب چی نوی دیو ما بلیسیم با پاپولی بزنم کس نایی لپاپولی ها کنه نه اولای پاپولی ها زو کشتا با قرع بو نا تلین نه که که چو ما بشوا لیره باس خالی لیره باس نوی که تر بانه لیان شایرین هزم شیرینه بابا سی نوی شیرینه شیرین و تی نوی لبنه کینگ برد انگیزی تازه تانیه انگیزی تازه تانیه باز و تی نوی لبنه کینگ برد بخوی بردانه نسه باید نسه باز این مشکلی نی هر وکو خوی دانی که دعوت کرده و نفره که جایی که بوتی برو او شوینی که وکو شو قوایه ایشالله شو بسیکلی ویدرش دادنه باشا زیگه بیزی سویده کمان باول اینا لارک سرفایول ایوال ده ایشالله خمتانه بی بسیکلی ویدرش دوریزه کن بلا او بیسی سر تامانه تیگه نو شتانه او بیسیکی درس مانگو در سر ده ایتر خمونه بی ورده ورده با او چار نوی کت کش بونسین دو سه چوار نایی که تیرش من وزیابو للاین که جنوا که خاتون نظم کم یعنی با قرآن مزم امنا ما بو هم بهر دولا بکردیدن بزوطی نو لبرشکینه که بنه مستر خیری لبز مستر خیری لکوانه او کواری برشکینه که ما والای دیانه ما اوتا مستر دوت خیری ل یادر من او کتم بغلط نخیرین بیتو جنوا جنوه زم نوکه بو پیاو افره چوش بگرده تا بود که هنده گناهان بو کبلی دوانه یا یعنی بو کبلی بو هر دو رگز بکرده تا یوادر با بیر رزی ور نگر بیتن بازو کبلی نوکت بو کبلی دولایه نا محمد نوزاد علی نو لا اینکه انکیلیو که بنیم مستر والنتاین ولی خوراس ولی نوی لندرا ببوره نوی لندرا با نوکه بگوری با نوی اون برادر موسیل لجاتی وام روش برزانی و تی نوی لدو پشکا که بنیم مستر بیشول بیشول نازم شده چوی لو زور بو بخوا بیشول ما بسی لبی سودا بز مشکل نیا و دانک من نو نینم اس دو آشان من پا پولکو دو پشکک باوا ام برادر خوشی استالله لالقی یکمی ایز گیمینگ و کومنت و شده کم بالم تو کومنت کنی من نبینی و تی نوی لبی کیسی که بنی مستر بی کیسی والله نام لینا مستر بی کیسی
ئە بەزای چی دانێکی زیامانێ بۆ سە مانەیە ناو لەوە ژەرەی مستەروی کە سێ باشەکەکە بیکە بەسەروی کەسی دانێکی زیامانێتتر ئەوە شاریەکێ فڕێدا ڕاستەم بێتن بەناو ئەوەندە بەس بێتن بەناوەندە بەس بێت کەس نایە بۆ پۆپول دامەوە دانەنەوە بەخوا فەخیرە بەخوا فەخیرە لێ خۆم نایلێنم خۆم نایلێنم کەس نایلێنە بۆ قشتۆکە قشتۆکە نایلێنم قشتۆکە بە قورا کەس نایلێنە نەبوو بەس بەر هەڵ جەمعات نەفەرێکش وتی میوازە خانووی چوار گۆشە بێنم کاکەژە خانووی چوار گۆشە بۆ سەرەتا ئەوە دەبینی خانمەمان هاچەندە تۆزە چوار گۆشە بەزیتر ئەو کوڵی دیزین و تەرتیوادی ئەگاگە دیگەن ئازەم ئەو تێسەوە کوڵی ئیپسۆدەکەی تری بە تاوتی لێ دیوە بۆی نەحەقی ناگر بەس ئەو خەرمان دروستکرد لە قوڕان ئیترەوە زۆرە بەسبار حاڵ بابچین دەستکەین بە ماڵیکردنی ئاژەڵ و تەرتیبات پێسەوە بە کراس بۆیەکە بە ناوە کراس بۆیەکە من تیرمان نییە بچین تیر کۆکەین بزە ناوەڵە دێرە نیمانە تاوان کۆمەنتەکانی ئێوە وەکو بڵی هەمووی ناتوانم بنووسم ڕاستم بێتن چکەوەکڵدا زۆ زۆ قەرباڵق دەوێتن دەمانەوە بۆ ناو شت هەڵی گرین بەڵام بەردەم ئیپسۆدەکەەوە ئەوەکو بڵی کۆمنتەکان وەکو بڵی هەر لە بەرم کردۆچکە زۆ کۆمنتی هەموو ڤیددیۆکە خوێنمەوە تێگەن هەر ڤیددیۆیەک کە بڵاو بێتەوە لە گەناڵی ئیسگەمینگە من وەکو بڵی کۆمنتەکان هەموو سێرەکەم کە لە یوتیوبە وەکو بڵی کۆمنتەکان هەمووی دەبینم بۆی هەر شتێکتان پرسی من لێکوانە هەوڵی خۆمەدەم کە جوابتان بمەوە بە تۆزە ئاو بخۆین بۆ ئێستا وەکوڵی وردە پرسیارەکە تا جواب بدەمەوە کە پرسیارتان کردووە لەناو ئایزگەم ئەو ئینە دەبێت بیگۆڕی بیکەینە سی داگرین بیکەینە شارپم پلیت اینجا وەکو بڵی توانی بێری هەڵگرینە تۆزە این کۆکەینەوە تی ژەهراوی دروزەکەین نەرکۆتیک دروزەکەین بۆ پێستم بە نەرکۆبێریە بەسبار هەڵ بە ئەو کۆمنتانە وەکو بڵی باسکەین کە نەفەر داوای لێ کوردیم یەکێک لەوانم وتی بۆچی هەموو شوێنەکان نەگەڕای تۆ لە هەموو ما پێگاڵی سند بۆ دەخۆم یعنی بەڵند تا پیادەم کە هەموو شوێنەکان تا نیشاندەم کاتیش هیچ شوێنەکان ما نیشان نادێت کاکە ژیان بە پێی مەجاالە زۆبی کاتوەکو بڵێم داوم لە ئەکرێک کە ماپەکە بگۆڕم دەگەن داوم لە ەکرێک کە ماپەکە بگۆڕم یاخود پێویست دەکە ماپەکە بگۆڕم بۆ ی وەکو بڵیم دەمەو زوو لە ماپێکگراشم کە ماپێک تەواوەکەن دەمە زوولاچن مەگەر ماپەکە نوێ بێتن ئێستا ماپی هین لۆسایلند دەتۆم بڵێم لۆسایلند و پرایمل فیر دوو لەو ماپانە بوون کە زۆرترین کاتمان لێ بەسەرون دیگەن دوو لەو ماپانە بوون بە تابەتی پرەمەڵ فیر نزیکەی سی ئیپسۆد بۆ سی و دوو ئیپسۆدمان لێ بەسەر برد زۆ زۆر دوور درێژ بووم لۆس ئالە نزیکەی بیست ئیپسۆد بۆ بیست و پێنج ئیپسۆد بەخوا بیرم نەماوە بەتەواتی بەس مەبەسم چیە کە وەکو بڵی کاتێکی زۆر زۆر لێ بەسەر دەبین یعنی شتەکان ناخۆش دەبێت و شتەکانش دووبارە ئەبێتەوە بۆی وەکو بڵی زۆربەی کات کە ماپەکە بەجێ دڵم هەندێک شتی بەسیت بەسیتە ئەمێنێتن کە وەکو بڵی پیشاندای نادەم ئەگەنا وەکو بڵی بەکوی گشتی هەموو شتەکانتان نیشاندا و هەڵدی خۆمەنداوە پێشم بە تۆزی هینە تۆزێ سپۆل میتە هەرێ هەمان هیچ نەوەڵا لێرەی نیوانە هیچی پێم برادرە دوانزە دانەی پێە هیچ ئەو دانێ سپۆڵە بێتن دەرەجەکە ئەفەرێکی ترش داوای کردووە ئایا لۆسایرم بە فریە یاخود بە پارێ هەرچەندە تاوشمان کردو لۆسایلەن ئەوە نیسەکەی چوارەمین بۆ پێنجەمین ئیپسۆد دەڕواتن لە ماپی ئیکستنشنەن بەڵام لۆس ئایلەند و هەر ماپێک کە چیرۆچینە بێتن جگە لە ئایلەند تێگەن هەر ماپێک بە چیرۆچینە بێتن جگە لە ئایلەند بەخۆڕاییە تێگەن ئایلەند چکە خۆی یاری ئارک ئایلەندە ئیتر یعنی خۆی ئایلەند دەدات ێوە پارێن یعنی و کارێکە ئەکڕی ئیتر ئارک ئین ئایلەندشی تیا بەس ئەرە ئەو چیەگەم من وتمان این دەکەین ئەمانە دەکەنێ سپۆیل سی و شەش سکێمەوە سپۆیل ئۆڵ ئای هەوار ئینەکە هاتەسەری بە تۆزێ لەوە فڕێبەم تۆزێ لەوە فڕێبەم تۆزێ لەوەش فڕێبەم ئەو قۆوەڵای قوڕ ڕۆشتارمان تۆزێ زیای هەیە بەس باوانە فڕێبێ کوڕەکان فرەنەدەم نەکو پێسمان پێبێتن بەس مەبەسم لە چیان هەرچی وەکو بڵێ ماپێک هەیە کە ئێستا زۆرها ماپێ جەمال وانەفەر گوتی باسی ماپی فیۆدەرکە فیۆدەر فیۆدەر ئا دەخوێنێ لە باس زمانی تێگەڵ کردا بەس فیۆدەر دەخوێنێتە فیۆدەر ئێستا بۆ تا نەنووسم بۆ ئێستا بۆ ئێستا خۆی سویدیە تێگەن ئایسلەندیە یاخو سویدیان نەرویجی فەرقی نیە بەس ئەوها دەنووسێتن فیە فیۆدەر ئەوها دەنووسرێتن تێگەن جێیەکە بە یەی دەخوێنێتە یەی
دیگهن خودت نزنی وایکینگ زمانی وایکینگ کم با باز به فیا در دخنده تا هینا مپی چنوی آرکا که بم زوانه دت مپی لمانگی جون دت لجوان دیگه بو لمانگی جون دت وات لمانجی پینز دتن جون جولای تا مانگی پینز کا ایتر برو کولای لمانگی پینز دت لتر اوکاتی اتوکاتی آرک ما ان شاء الله و کولای اپیزود ترتیبات وشتانه تبولی دگه با چوار اجالی نوی دت ناوی ایتر نازم چوار اجالی تی بیت اسنم دیوان من هست زکم که آجالی وایکینگی بیادن اصلا نمونه اسپی توکنی تیگن اسپی توکنگان خود تنزن تیبت با وکو بلای نوچه ایسلندو وایکینگا کن و اوشتانم یا خود جور گرگی که تازه چکا خود تنزن سنز و فنره کورکانی فنره لحینن فنره جورم گرگی چوش زوزه گوره با که هلا اوی نازم فلیمی این تندینو ار رگناروک فلم راگناروک ای مارول ایتن ها هلا هی اوی گورگا که هلا سنه تا اتر ام گورگا نای فررا تیگان و کوبلی یک اک مولا کورکانی زوس و بزنم غلط نو غلط نو یک اک مولا کورکانی زوس بس بر حال ما نه تو درسی میتولوژی تام بینه با تو زتیر درس کنیم و بچیم بوناو چی بفر بو اوی وکوله هین مالکین سنو اول مالکین و اگه پیما کرم من گرماره کش لغل خو من بینی نوام کینگ برد اللهی سم بخواه کسری نوکه یکم زو قشتوگه نو کینگ برد بلای بجی کینگ برد از بو که اگه بز چی نو چی بفر لنان چه بفر اگه پی من کرم منه گرمان که جگل خومنده نیم بز برام سنو اوله که زوزو بزده بیتن منه گرمان بخواه شده چی گوای بر نبیتن با ایما و ادمه زود تک رپلیکیترش دروز کم بوده بیو کلو بو زوانه لو دو اپسودا اگر یه گگا اکتیم کنو و شال لگل تایتن شال لگل تایتن نه بز یعنی خوما او داکم بو تایتن رو ترتیبه یکم تایتن وشتانه بله میشاله ورده ورده اوشتان جاکیم او ام کابره دوائی اگر ویتی لشوقا کن خانو با دروز ناکیم ما بسی ایره یا کاک جان ام شوقانا خوار و سلامتا بله لسره و او پارچه نا بز او پارچه چوار دوری نیزکت برکه وی تیگه نیزکت برکه وی زوزو مشکلی بز اگه خوم پیم بلن اگر حسانه بیسی دوم دروز کم بیسی دوم دروز کم لشوه درستی کم برای ولی کم باشه تیگن خودتان زن تن باشه که لناو او مپه لباشه سحراغه درست من کدوان باشه بفری تیا و باشه جر ازشی تیا و باشه ستیشی تیا با پیاملن حسن لکم باشه بایسی دو من درست کم باز باب چی نوشه بفرگه سنو اولگ مالیک جاور سنو اول اوتا سنو اول او چلو پیان جا او دو دانه لتنیش دیکن بیست وقتی در باز او چور پیان جمعانه به امام دبی بوشونی که راکشم چکا با قرآن زول لینا جیره به لمخلوقاتی تره جیره به و توازه زورا اگه بدوی خوبانی بکیم طبعا تیر شاق مکاتن تیر شاق مکاتن باز امی هر بوشونی که راکشم یعنی ما قصید یعنی پاسف خیره اما شوازی مالی کردیم نه ایتر کیفی خواهد آنها قبول دانیان نه باز آرژا کم توزه خوانی کم برام رحمت به برینا که باسا او دانیک او دانیک ایتر و غیبا بخوله تو او دانیک ایتر بخوله برام یک دقا کورا صبر کاکا صبر رانکی رانکی ورا راكي ايا و بقر على رايك لا بدي اصبر رايكن برارو را خوشي شده ويك اجل بدي اصبر راغا خيرا بوچي بيدينو اي هوار كار ما برا قربا بسرو كار ما برا اي هوار والله حاليا مشكله ما توش من جماعه بود بيت تشاور وكوبلي كاربا موريد بكين دم چاما بینو شکر بخوا بزبی چاورا کربا بولده بکن کربا بولده بیتا شکر بخواه یو پی اس بگرم و برا قربا بسه رو چو نم عوضان بر بوا بزنای بینم اوتا اوی بابا رو جمعه دوی رای گرین ها
هاتا كاربا دي تو دومكو با قربانه بم دبي راي قريب اخوة ريتش تبيا بي دبي اكسر ايتش تبيا ارى والله وتا خيرا خيرا وبخو خيرا خيرا بي خو قربانه بم خيرا بي ارى والله مالي بو جماعة جوادية تنولا جوادية نولا تزماش بتيا قلبو جماعة شكور بو خوام دوائي پیا ساعت کارم بناتا و زم برادر خوش است بینو بالا ولی رگه کشی جوانه زن تازه لودم کردو هر تازه هاتو بتنه یک سو کبلی رکورد اگه من دست پیگردو هم الهی کارم هم برا ویت باره دبرم نبر بس ویتم براس خوش سنگ پلیر هم هیچی لی نه تکا تکا سنگ پلیر هم بس زین چین مادم هر هاتوین هاتوین او من هر مالی کردو ها اصلا چکم رگه خم نو اینه با باست هر دوکتان فولوم کنم هر دوکشتان فولوم لبن چو کدامی بیخمه نو کرای پوده با غلط این ما کرد با بیخیره نو کرای پوده راستم بیو درمیو هینی جمال دیکم منگار مارک جمالی که این و امیویم راستم بیتنم مرگشتی که تیرش کنم بس زاری با منگار مارک بدوزینم دمکیت که دانه چیلی بو بخوا بس کارو بر تی کارو بر با قرعه لبا کارو زوم شوش بین لبا کارو زوم شوش بین بزنم دانی ندوز مو من اگر من زو برده بنو کهو هوا نو الله و هونیا دایم لای ماموس کوتون ماموس دایم لای ماموس کوتون نو الله و رکسو ترتیبه دا نو الله دیار نیا من اگر مرک بدو زینو زور عجیبه بیتن با اپسود اکی امروکا دو آجالی در جای اگر بن با امروکا او تا دانی اک استاد و پنجای باب رو بز یویتر رای نسوره سکی دیا گره واز ایده واز زیلی بین با شری لگل اکی تو خواه برا با شر لگل یویتر رای نسوره دبی شر لگل یویتر رای نسوره سکم دبی او شرعی باب کم نا چرم خوی توشی او شرعی ایر باب که که باب خوی توشی شرعی اول نا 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 تو خواه بیو کشا کشه قیشه رو یکا قیشه بسر ده اکا رگ آجال که کنترول ده زده تیگن رگ آجال کنترول ده زده ای هوار با قرآن نازم چیب کم نا تو خواه واز بیلن یک تو زیبا بوم ری یک توز یک تو زیبا بوم ریتن بز با بس مولای با توز گوش کن برا رو برسی من اره کشتت نا حالا نه کشتا با دوائیه دی برا رو برا زود در ورده ایلی سب بخوا او کشت من ای هوار براز ای هوار براز لبرازی زارتن یا باور تانه به بازه به برازه رو جاکل کنیو تو خواه و مشکلی توشیم با دبه او ناچه توزه صاف کنیو حتی با کبولی بتو ای برا رو آدید لگه با مو شرگه تو خواه شرمکه که که باسا شرمکه تو خواه باسا شرمکه با مو ترش بکشم یک دقیقه زنی چی بیرو که چی زو باشتر من ایفه برر ایدیا ها یک سه بچم با تیرو کان تیهی کهوم آتا واره لام ده با خیالم دانه لمن دا خالی لمن دا بخیالم دانه سوام بخوا بخیالم دانه خوانم حصه یا ما که بس رقم نکی تو رقم نکی تو رقم نکی تو مشکل من یا کورا برو لعجالا کم دا کورا لمن بدا یک مشکل من یا بابی بابم او عقل دانیش بخو زو کمو ما زو کمو ما خالی زو کمو ما دویت ملکی ما زوزو باشه لیبلی با پیت اولم زوزور باشه لیبلی و را اکده سیکه با را کردن خالی را کردن نیا را کردن نیا خالی دی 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 کور دور اخواره وقتی هلو ای بود خوب ببربونه و آت اخواره را حسی اک دقیقه با ای که تاوا کاکا موزیک ببرو والله میش کم تو وای تو از با حماس و تو از ازعاز و راستی تا بیت تو از ازعاز و
بس مر لو كانت توس الزحمة تدوز يعني بوي هالرق قوشتي إني ده دمين راني راني ده دمين بس زو خيرا مالي بيتر اوان دي باشا ما نگار ما زو زو خيرا مالي هلا اوفيشال شوية زو زو خيرا مالي بمت كشي تيا ها فودا كش سيركم فودي زو زو خيرا ده بزي تيا كان خيرا تري آشالو بو مالي كرد بجو ديما ده دزگل لهنگ هنگ خيرا تري يعني چكو بيك دان رق تيما بيتن اگر لا اوفيشال شا بيتن يك دان زيادة تيمنا بي پاسف تيمشا بلام we have a problem اره والا ازاين چاكم بوسا با گاما توزه برس کنو گاما بکنو چوار با امشو از این چه کم جمعش چک تا نشان دم که زوبه کدم بکاری دینم با ایو کبلی لشوینک هیم بم در بازم بی بازیوا درم مخلوقاتان من بونیتم با قرآن توشی نکه این نکه ما که دانش دانش ای هور والله ایر مشکلی تو خواه شرمان لگل مگه ای هور والا هاتن والا هاتن هاتن شرکان This is Sparta پارز گاری لیا کن تا با شری نخوی با شری نخوی فری او برادرش ما فری بس نم بره ایچیم نه من آن دا باش اتوانی خیم داد تو خوی ام براز نم ره نه براز نم ره نه کورا بمره که اکه دا بمره سیو بالای خواه نکه بودا ما توشیم بونا پاکف اه وارا دوام که خوشی لی نه تو الله ای خیلی لی روشه بازه چی بکن ایچ مالا دست نه ات جارجا با چی اکن طبعا چکا زو زو دوره اخا او چی جیر بوم چکا زو زو دوره مالا و کرای پودش ما بینما بوشی اکن رکه هینا کمان اپلود دکن خیری پوبلم اپگرید دکن باز هینا کمان اپلود دکن ما نگار ما رکمان بوی بتوانین بی بینوا اره کوا هینا کن جان تا اکی او تا زمی چی تابتی لرانم نا ولشتی چوال لگلانه بوم بلاب جمله مخلوقی که هات جمله مخلوقی که هات بازار چی رو مالو اسلام مالو پیشات دادم که چون دی هنی نوا تیگن اوه آجال اپلود دگه یا خود کارکتر که خوشد باشی از تو این اپلود که بازار دا با که کارکتر کرد اپلود دگرد تواو لما پا نمینید تیگه بی بشت ما پی گدو رو دوبار بیتو ایرا اینجا اتوانی و کبله این که بگره تو نیزه که گیدرش که تو خواره بس باب چی رو مالی لسحره اگم لمن در ترتیبات جاجم عادی سحالیه لناو چه سحره اکیم طبعا اچینا پش بیسک خومن لپش بیسک خومن دانه که لیا رگ وکو اوی که تازه بکر بانینا تیگن اما لیا رگ اتوانی دیر دانلودی کن آجاله که خومن باز بعد ها بازین توزی ایز آجا با از استم آجاله که من او ما نگر مر دانلود و فری آسمانی بله تو که این ما سال ما پینی باز استن سی سال ده که بود روز اگه یکشم باز ریوری سال پنجایا بجدی زوزو تایبت بجدی ما ریوری چی زوزو تایبتی هم یعنی یکم جار رونده بختم ببین بود و ارشاده که بگرم دم و دست بیدوز ما و دم و دست ریوری فول بیتن قربان بمونه چه اندر وارا وارا جیر ما بلشت اده تو خواه تو خوا گردد خوا کاکا وره لوشتن شیر بابا قربانه بم کاکا وره با دوام و قربانه بم ما شا الله ایلی بلا شجیره بم جا جمع ده و پیش گلیچه که بو با عصمان و نوسه نازم اگر گلیچه ما بیتا ایسا بز ما نگر ما لعصمان و بون زوز و زنی بود تیگن گلیچه نکر لعصمان و جیره بون برسیانه بو لعصمان و ستامنه ندمه زوز و سیر بو که وکو بلای دانش دا کرد وکو بلای نوکات دا کرد مالی دا کرد ستامینه سفر سفر بود دا موانا بز اوه اینا اه ور مالی که که ور مالی دی اه اما بو فو اگا دیار لما جهنه سینه که شاوت و فقیره جا جمعه طبعا بابچی سال دیک بو مانه گربارا که درست کن تو که زوزو میمه و بو هینه کش
خۆتان نەزان بۆ سنۆ ئاو لەگەش ماشخە لای لێبێ زۆر زوو جوانە ڕەنگی تۆ زپەمەیت یا لە بە ڤاڵەنتاین یتر خۆتان زان بەڵام خۆتان نەزانە بێ ستامینای زۆر زۆر بەرزکەینەوە ستامینای تۆ سێ بەرزکەینەوە جا بچین ساڵی چەم بودشکە بزەم هەر چتنی و تەرتیباتە ئەگەر مامان بێ ئەو فایبەر ئەمە هایت ئەمە هایت ئیتر بزانی چتر مەماوە بزانم ناوەڵە نەماماوە لێرە بەس بە ئەوانە بخێنێنای بنووسین سنۆ ئاول سەرەتا سنۆ ئاول با بکەینەوە ئێکستنشن وا مەنە گەرمەر مەنە گەرمەر سنۆ ئاول دڵنیام چتنمان نیە چترمان نیە 150مان دەوێتن بزانی زەو ئاژەڵە نەهەیەنە هیزە قوڕبە سەرانە هیچیا پێە ئەگەر نەبێ مشکلمان نیە حالیان شەڕەکان لەگەڵ ئەم برادەرمان بەجێستا حەلیەکەین ئۆ بۆ ئازە و داماوە نایەنی کوڕە بۆ ئازی لێ نایەنی چی لێ داوە چی لێ کردووی ئەو بە ژدێتی کوڕە کاکە وازی لێ بێنە بایوا وازی لێ بێنە وازی لێ بێنە ئەوە چم شتێک فڕی کاکە وازی لێ بێرە با قوربان چی لێ کردوێ چی لێ کردێ داما هەر زەرەری نییە هەر فەقیرە زەرەری نیە بۆ خەڵک با قورعانە بینە بۆ شەری لەگەڵەکە کاکە تۆ ئەو بە چ دیتە دخواتەوە کوڕە کاکە دانیشە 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 بای بێم دانیشە ئەرێ هەزەکە مانە گارمارەکە دیار نەمای بۆ چی ژن ئەوە تا ئە بەرا ڕۆچۆتە کوێ باشە گاگا ئەوە هەر بزر بوو با سەرەوە کەوین چتنی باشمە پێ تەواو دەرجەکە ڕەک بە شێرد و ئاژەڵە کاکە باوچینە ژوورە و خانووی ئیشاڵە بەو زوانای گوازمەوە بۆ لایکەی تر بەسەرەتا پێویستە سادڵ دروستکەین ئەمە سنۆ ئاول و مانە گارماریش بابەویش دروستکەین دەی باوی بابم سری وەکەن مەراقی لە چیدا بۆ شەڕی لەگەڵ چیاکر کوڕە کاکە فەقیری خۆی ناتوانی دیفاع لە خۆی بکاتن تۆ چی داوتە لەو ئاژەڵێ شەڕی لەگەڵ و ئاژەڵی من دەگرەوە بۆ جدیەتێ شەڕی لەگەڵ مستەر خرپنە گەر خرپەنە کوڕە کاکە گوناح حەوازی لێ بێنە باوی بابوو هیچی چی لە تۆ دا ئەرێنە فەرق گوتی کەنغەر ماڵیکە کەنغەر ئەو بۆ ناتوان بکەمە سەری ڤڵانە سۆرەسمان دروست کردەوە بە غەڵەت ئەرێ وەڵام ڤڵانە سۆرەسمان دروستکە بە غەڵەت وەزام چتنی ترمان نەما بەس مشکلی نیە بە مانە گەرمان چی تۆزەکەوە کەیرەوە ڤڵانە سۆرەس و سنۆ ئاول تۆزە ئینە سەڵێن لێگەچێ بەس مشکلەمان نیە با گامە تۆزە نزم کەنێ بیکەنێ گامە دوو وا پەپولا زۆرترین چێتنەدا دامجیشی زۆر زۆر باشە بە زودیمە دامجی یعنی هێڵث و ئەو شتانی زۆر زۆر باشە 6000 کاتێ سەوەکڵ لیڤلیشمان پێنەدا بەس بە جدی پێسمان بە ستامینە دەبێ وا تۆزە دامجیش با تۆزە چتنی تر کۆکەینەوە با ئەم پەپولیە بکوژین هەرچەن دەگونی حشە پەپولیە بکوژین بەس زۆرتنی چتن نەدەن مەسەلەکە ئەوەیە ئەگەر حەزم لە پەپولیە کوشتن نیە خۆشمان دارێکمان ماڵی کردووە با بیبینەوە ژوورێ ساڵێک بۆ هینی دروستکە سنۆ ئاوڵەکە چکە سنۆ ئاوڵەکەمان زۆر زۆر پێویسترە وەک لاهین وەک لە مانە گارمەرەکە خۆتان زان بۆ ئاژەڵ ماڵی کردن شتانە زۆر زۆر گرنگە با بنووسی سنۆ ئاوڵ با بەغەڵەتی دیسەنی نەکەێن ساڵێک شمە دەی مشکل ڤلانە سۆرەکەی تریشمان هەیە ساڵیە بێتن زۆر زۆر دەرەجەکە بەڵام جەماعەت ئیپسۆدی داهاتوو چی ئەەکەین ئیپسۆدی داهاتوو بە گەرەنتی ئاچین گێگاک ماڵی ئەەکەین بە گەرەنتی ئیپسۆدی داهاتوو گێگاک ماڵیەکەین بۆ ئەڵێم گەرەنتی چونکە وەکو بڵێ سنۆ ئاوڵمان دەستکەوت تەنها پێستۆم بە سنۆ ئاوڵ بوو بۆ ئەوەی گێگا ماڵی کەین چونکە گێگا ئیزعاجە ماڵی کردنی بۆ دەبێ وەکو بڵێ تراپێک دروستکەین تراپەکە شتانی چیان دەم کە چۆن دروستیەکەین پێشترش پیشامان دابوون بەس ئیتر لە مەبەستەکەمان تێگەن بەس نەفەرێک گوتی کەنغەڕ ماڵیکە کەنغەڕ ڕاستیتان بێتن ئەها وەکو دەبینی چیەوێتن ڕێر مەشومی ئەوێتن بۆیە با یەک لێی دەین دوو سێ دانە بەرە بێتەوە غەڵەت نەم با دانێکی دریشێدم بۆ احتیاط
بزانین ڕێی مەشروم هیچ کۆ کردوتەوە وەزڵ مە لە کریستاڵەوەتە دانێکمان هەیە لێکوانە واوە بزانم پلان وای ناخۆ بەس پلان نێک زەخۆ غەڵە دەبم پلان وای دەخۆی ناوەڵە نایخوا باشە هین بزانین ڕێی مەشرومی ترمان هەیە ڕێی مەشرومی تر باوەڕ ناکەم هەمان بێ ئەرەوەڵ هەمانەوە تە نەفرەک داوە کەنغەری کرد بوو بۆیە وەکو بڵێ ئەم کەنغەرە لەبەرەوە ماڵیەکەی چکە زۆر حەزە کەنغەر بوو دوسێ نەفەری تش بۆ بزانداوی کرد بە قورئان باز نازانم بەرحاڵ ئەوە حالیان کەنغەرێک ماڵیەکەین کە دوو دانە لە هینی دەوێتن لە ڕێی مەشروم دەبێت یاخود چوار دانە لە پلان ئێکس پلان ئێکس وەکو بڵێ بۆ هینەکانەوەی لە چوار دەوری بەیسەکە دانەیت و پارێزگاری لە بەیسەکە دەکەن جەماعەت هەتا کاتمان ماوە تۆزێ دەبێت یاڵڵا چ بوو چه بو؟ برای یه زنبینم که که یک دقه او بوم برخته لو دوا که که واسه دما و بینن واسه دما و بینن او باشو دیتانه که که کورا که که او باشو دیتانه مرخ الو دما و دوا خره بو علیه کن کورا خره بو علیه کن وایو بولی هم من وای وایو بولی هم همو مراقی لیه ده همو شاری لگه لگه والای گناحه با قرآن والای گناحه پروتکشنشی تاوتی بودانیم بجدی گناحه هموی بولی اگن ای ها واد پیسان با میتال ایترا میتال من هیا نو والا بس بود ما سلاجی هم درست کن با قرآن بیرشم تو آره سلاجه که من درست کرد والای نازم آوات درست ما کردوان جماعت بزانین چی ماریا بۆ دروست کردن کە تاقیمان نەکردبێتەوە شتێکیە پێشان منەداون قەت بەس دازم ئەگەر هەمان بێ بەشکاتن ئەرە وەڵا هەمانە جەماعەت ئەمە ترانسپۆندەر نازانم وتن ساڵ بەڵام ئەمە تراکینگ دڤایسە تێگەن ئەمە ئەگەر ئاژەڵەکە زەمانی پێشوو ها زەمانی پێشوو کە ئەوم زۆر بەکاردێنا ئاژەڵم هەر لێوندە بوو بە جددی مە ئاژەڵم هەر لێوندە بوو چیما کرد دانێکم لەوە فڕێدا تێگەن کە دانێکم لەوە فڕێدا ئەو کاتی یانی ئەو ئاژەڵی کە بەکاری بێرم بە تابەتی کە پێشتر UPS نەبوو ئەوە دەکرد کار بە ئابڕام بۆی وەکو بڵێ کە ئەوە داگرت اینجا سەیریکە ڕێک پێشتان دەدا لە دووری یەک کیلۆمەتر ئێستا بە کۆماندیش نیشانتان دەدەم سەیریکە ئەبینی چەند لە دوورۆ پێشتان دەدا ئاژەڵەکەت تێگەن ئەمە ئیشی ئەم جیهازێ بە جددی زۆر زۆر پێویستە و بۆش بەگ ئەدبی کۆماندی فلای پێشانتانمدا بۆی دوور دوورکەومەوە بۆ ببین کە چەند لە دوورۆ پێشان دەداتن ئەگەر ئاژەڵەکەتان لێوم بێتن بە جددی ئەم جیهازە بەکەڵک دێتن بەڵام لە ئێستادا نا شکۆوە بڵێ تەکنەلۆژیا ناو ئارک زۆر بە پێشکەوتو شی زۆر باشترەیە لە جاتی ئەوە دروستیگەی بەخۆ بەس ئەو وەکو بڵێ هەیە بۆ تاقیکردنەوە بوو و ئەگەر حەسکەی لێکەیتەوە یەک دقا وە بزانم دەبێت ناتوانم لێکەمەوە بزانم بە قورعان وە بزانم دەمانتوانی لێکەینەوە سێرە وەڵا نازانم بەزە بۆیە بمتوانی بە لێکەمەوە نەفەرێک گوتی ئینێبڵ تۆرت مۆت کە کاکە کە تۆرت مۆت دەکەی زۆر قورزە بێ بەکارهێنانیان بەس مشکلی نیە ئەوە ئینێبڵ تۆرت مۆت با ئینێبڵ تۆرت مۆت با وەکو بڵێ دڵ مرتاح بێتن چکە داوا لێمە کردووە بە با ئینێبڵ تۆرت بۆ دی ئەوە شکەیت باشە کاکە تا دڵم مرتاح بوو جا ئەم ئاژەڵە وەڵاهی ئەم ئاژەڵە درکاویە بە حساب هێرە بوو بۆ پرۆتێکشن کە چی لێرە بەدانە بۆ خۆی لەناو ئاوەکە مەلاکە بە جەماعەت با سەلاژەکە مەدانین ڕاستەمە وەڵای نازانم کوێ بکەم مە سەلاژە وەڵای نامێ ئێرە داپۆشم بە سەلاژە دەمێ ئێرە شوێنەکەی کەمە ئەگەر زۆر زۆر دروست کەم یەک سەلاژەی تر دروست کەم تێگەن بەڵام پێوستم بە کوورەیەکی زۆر زۆر گەورەیە بە جدیمە خانووەکەمان سێ قاتە تێگەن سێ قاتە واییشی سەربانیشیە ئەوە قاتێک ئەمە قاتی دووەم قاتی سێم کە سەربانەکەیە داسە بە سێ قات حیسابەیان بە دوو قات و سەربان حیسابە نازانم حیساباتم تەوانیە بەس بەرحەڵ ئەو پاپولێشە ڕێزوڵێتەوە بۆ خۆی تەقریبەن خانەکەمان با بڵێ سێ قاتە قاتی دووەم بەتەمامە قاتی دووەم ئێرە تێگەی بکەمە شوێنی بریدینگ وەڵا ئێرە نا بەڕێم سەری سەرۆ بکەمە بریدینگ یانیش سەری سەرۆ کورە گەورەکەی لێدانم وەڵای نازانم
ئێوە پێم بڵین کوورەکە لە شوێدانم ئایا کوورەکە لە شوێنی تایبەتدانم بۆی شوێن نەگرێتن یعنی ئێرە بکەمە شوێنی بریدینگ پێتان چۆن ئێرە بکەمە شوێنی بریدینگ کە وەکو بڵی بریدینگ بە ئاژەڵەکەم بکەین چونکە گێگای زۆر زۆرمانە بێتن و شوێنێکی تایبەتدانم بۆ گێگایەکان گێگا لەو مەپە دەبێت شوێنیشی تایبەتی بۆ بکەمەوە چونکە گێگا کو دووانمان نابێت نزیکەی 20 گێگا من پێویستە بۆ شەڕەکەی کۆتایی 20 گێگا تێگەشت وەکو ڕێکس چەند ڕێکسمان پێویست بوو لێکانش بە من شێوە گێگامان ئەوەندا پێویستە جەما یەک تۆ ساوەڕمان کرد بۆی وەکو بڵێ مێتاڵەکان بتوێنەوە بەزستە حالیەن وەکو بڵێم هینەکان دروست دەکەن ئێر کۆندیشنەرەکان دروست دەکەن بۆی شوێنی بریدینگ ڕاستەن بیرم کردووە هەر ئەو شوێنە بکەمە بریدینگ باشترە کوورەکە بڕێم لە دەرەوە دانم یان شوێن چ تابەت کەمەوە لەسەرەوە ئیترەوە دەگەڕێتەوە سەر ئێوە شوێنێک چ تابەت کەمەوە لەسەرەوە یانیش کوورەکە لە شوێنێکی تر دانم پێم بڵێن حەسەن لەکەم لایە وەکو بڵێ دیزانی ماڵەکەش بدڵیەوە دانم و ڕەنگێک پێ بڵێن بۆ خانووەکە وەکو جارم بڵێ قاتی یەکەم قاتی دووەم قاتی سێم پێم بڵێن ڕەنگەکان بۆ خانووەکە چی دانم بە قەت قەت داێنم بەڵام ئەوانە دەبێت وەکو بڵێ تەرتیبات تێ بکەم ئەلێکوانە ڕێک پێرفێکتە برا ڕێک پێرفێکتە ئەڵێ و شوێنە بۆ خۆی کراوە ئەم شوێنە ڕێک ئەڵێ بۆ من دروستکە بۆی ئەوانەی لێدانم هەرچەندە دەدانمان پێ بۆ جاری مەتەڵمان بەشی نەکرد بەس بۆ جارێ عیبی نابێ وە بزانم بەش ناکە وڵاهی یەک دەقە دای کۆرە دای پێوە ناچێت تا ئەوجا ئێستا و حەلین دەدانی یەک دانا لێرە تەقیبەن چوار دانێت کەمان پێویستە بێتم بەڵام جاری مێتەڵمانەمەوە بەڵام ئینشاڵڵا مێتەڵ و تەرتیباتش پێ هاکەین سیستەمی کارەباش دانێم ناڵا جەما مێتەڵمانەمەوە بەداخ و پەژارێکی زۆرە بەڵام لێرە هاتیونە کۆتای بسۆ دەکەی ئەمڕۆمان ئەزام شتی چوامان نەکرد لە بەشی داهات ئینشاڵڵا هەڵ دەدەین چین گێگا ماڵیکەین ئیتر حاڵی خۆمانە دێن ئەگەر پێوان کرا پێمان نەکرا و لێمان نەگرم بە سەودی خۆمانە دێن لایەنێکم دوو گێگا ماڵیکەم یان یەک گێگا ژنا دوو گێگا بەڵام ئینشاڵڵا هەڵی خۆمانە دێن بەڵام هیوادارم کاتێش خۆشتان بەستر بێت بیتان نەچێ بێنە کەناڵی ئەیس گەمی وەک سەبسکرایبی کەناڵەکەمان بکەن و کۆمێنتێک بنووسن یاخود ناوێک یان شتێک ئەگە حەسان لێ بووم ناو لەو ئاژەڵانی ئەمڕۆ کە بنێن کە ناو وەکو بڵێ ماڵیمان کرد سێ ئاژەڵە ماڵی کرد کەرکەدانەکە بۆ برادەرە بەجێ دەڵم کە داوای کەرکەدانەکەی کردبوو و سنۆ ئاوڵەکەش و و ینەکەش بۆ ئەوانی تر کە حەزیان لێە هیوادارم کاتەش خۆشتان بەسەر بێتن من مستەشکم ئینشاڵڵا لە بەشێکی تر ئارک سڤایڤڵ ئیڤۆڤد ئێکستنشن ئینشاڵڵا دەتامینەوە خواتان